ئەلۆ، ئەوە هاتم، ئەوە هاتم. 3 دەقەی تر لای ئێوە. باشە باشە، 2 دەقەی تر لای ئێوە. ئەوە هاتم. بابە هەر جێ نابێ. بۆ بەجێ ماون؟ ئێ باشە لە پاسی هونەروانا سەرکەوتنایە کاکە. پاسی هونەر و ڕەفیقەکەی هونەر و چوار پاس، چوار پاس. ئێستا تقریبا 130 کرێکارە بین، بە ڕێکەوتوین بۆ سەر ئیشەکە. تقریبا سەعات 3یە، پاسەکان هەموویان کۆبوونەتەوە، نەفەرەکانمان کۆ کردوێتەوە، بەرەو ئیمامی زامن و شانێری بە ڕێکەوی. دە بڕۆن، بڕۆن، بڕۆ کاکە، بڕۆ، دێ بڕۆ، بڕۆن، دە بڕۆ. کوا سایەقەکەی؟ دەبەرە، دە بڕۆ، دێ لایت ئێمەیە کاکە، تۆ ئێمەی بەپە نابم هینا، دە بڕۆ دەی. معلومەی. بەلای ڕاستەوە لای چەپاڕ. ڕاکە دەی، ڕەش بوویە خەوە خەو. وەرە کاکە، وەرە. دەی ڕاکەن، وەرە درێمە، دەی هەما بنە مامۆستا. خەرە خەرە، دوو دوو بەسەر گۆلەکان. سەرەتا پێشەوەی ئێمە بگەینە ئێرە ئەم پەتاتە هەڵبگرینەوە، تەبعەن جەماعەتێک لە پێشە گیاکەی ئەبڕن. دوو تراکتۆر ئیشەکە، تراکتۆرێکیان گیاکەی ئەبڕێ، تراکتۆرێکیشیان پەتاتەکە ئەکێڵێ. پێشەوەی کە ئێمە بگەینە سەر ئەم عەرزە ئەم پەتاتە هەڵگرین و پەتاتەکە حازرە و لەسەر عەرزەکەیە، ئێمەش کرێکارەکان کە بەڕێکەین یەکسەر پەتاتەکە هەڵەگرین. ئێمە دوو هاوسەرین خەڵکی هەڵەبجەی شەهیدین، ساڵ و نیوێکە زەواجمان کردووە. ئیتر بە بۆنەی ئەمیشەوە شەوان سەعات دوو و دوو نیو هەڵەسین تاوەکو چاوەڕێی پاسەکانمان ئەکەین بێ بەدوامان ئەین بۆ سەر ئیش. لێرە پەتاتە کۆکەینەوە. لە شارەزوورە ئێستا وەرزی پەتاتەیە. ئەم پەتاتەیە کۆکەینەوە ناوی ورمزە. بەکارێنن بۆ جبس بە زۆری. تر لەگەڵ هاوسەرەکەما دەستی یەکمان گرتووە و یارمەتیەکەین لە ژیانی خۆمان بۆی بژێوێکی ژیانی خۆمانی پێ پەیا کەین. زۆر جار هەیە بۆ نمونە لە ئیشەکە یارمەتیەکەین ئەو پێشەکەوێ من لە دوام یەتەوە گەڕێتەوە بۆ لای من یان من پێشەکەوم ئەو لە دواوە من ئەگەڕێمەوە بۆ لای ئەو بۆی کەسمان یەکتری جێ نەیەڵین دەستبەردار یەک نەبین ئیشەکە شاتەنانەت پاڵپشتیەکین و زۆر هەوڵین بەیەکەوە بۆیە کە ئیشەکە خۆی وایە کە دوا بکەوی ئیتر تەواو حەز ناکا بێتەوە بۆ ئیشەکە لە ئیشەکە بێ کەسی گورج و گۆڵ و وریا و زیتەڵ بێ. بۆ نمونە ئێمە هەر هەوڵی ئەوەین بە جوانی کۆیکەینەوە پێشەوە بین. اینجا ئێمە سەرکارێکمان هەیە بڕوا ناکەم سەرکاری وا دووبارە بێتەوە زۆر بەدەم کرێکارەوەیە کە بۆ نمونە نەخۆش بێ هەر شتێک بێ خۆی ئەڕوا بەدەمیەوە خۆی سەردانیەکە خۆی ئەچێ بۆ لای ڕۆژێکیش کە دوا بکەوێ یان شتە تووڕا بێ لێ و بەس تووڕەبوونەکەش ئێمە خۆشمانەوێت تەنانەت ئێمە حەزەکەین قسەی خۆشمان لەگەڵا نەکات چونکە قسە ناخۆشەکانی سەقاتی قسە خۆشەکانیەتی. کە مەیەڵە و ڕزەی ئاخیر ڕاکێشن بە پێ وتم تۆ تۆ نوعێکی ترە. دە خێرا دە خێرا خێرا خێرا. تقریبا 100 کرێکار لێرە دابەزیوە بۆ هەڵگرتنەوەی ئەم پەتاتە ئەم پەتاتە جۆری ورمزە جۆرێتی ورمزە کە هەڵیەگرینۆ جبسە پەتاتەی جبسە هەڵی ئەگرینۆ بۆ جایکەینە جامپۆ جامپۆش بۆ ناو بەڕاد و بەڕادیش بۆ کۆمپانیا هەرەوە ئەو پەتاتە کە هەڵی ئەگرینۆ تەبعەن ئەم پەتاتە ئەم لەتەی هەڵناگریت ئەم لەتەی تێ ناکەین ئەمە سەوزە هەر تێی ناکەین بۆ نمونە ئەمە سیسە سیسەکەشی تێ ناکەین نە سیس نە لەت نە شکاوی تێ ناکەین هەمووی ئاگاداری ئەو شتەیە ئەم کرێکارانەی کە لەگەڵ من هەمووی ئاگادارە و ڕۆژانە ئاگاداریان ئەکەمەوە لەبەرەوەی نە سەوزی تێکەن نە گەنیوی تێکەن نە لەتی تێکن لەبەرەوەی پەتاتە خەسارە بێ. ئێمە وەکو خوێندکارانی زانکۆکان دەرچووی زانکۆی بەشە وەرزشیەکان و بەشی کارگێڕی ڕۆژانە هاتوون دەست بکەین بەم ئیش و کارە لە پارێزگای هەڵەبجە ڕۆژانە سەعات سێی شەو بەڕێ دەکەوین. لێرە لەگەڵ کرێکارەکانە و لەگەڵ سەرکارەکەشە ئێمە زۆر مورتاحین ئەوە نییە کێشەمان لەگەڵ یا هەبێت یاخود لە شوێنەکە یان لەگەڵ کەسەکانە سپاس بۆ خۆ هەمویان باشن اینجا مرتاحین لەگەڵیانە لە ئیشکردنەکەشە و پارەی ڕۆژانەشمان کە لە لە سعات سێوەیین بۆ بۆ سعات نۆ یاخود سعات هەشت شەش ئاوە 15هزار وەرەگرین و لە هەموو شار و شارۆچکەکانە ئەتوانی ئەتوانین ینی ئیش بکەین ینی لە زەراعەتەکانە اینجا وەکو ئێمە هەر خوێندکار لێرە نین بەشێکمان پێشمەرگەن بەشێکمان ئەندازیارن بەشێکمان هەر یەک و بەشێکی مامۆساشی تایە ئەکییت مامۆسایانی زۆربیان مامۆسان و نیوەشیان پێشمەرگەن و موچە نییە کە ناچارن لێرە ئیش بکەن کە موچە نەبێت ئەبێ لێرە ئیش بکەن. دوسێ ئەوە تا دوسێ چوار ئەوە شەش مانگە موچەیان وەرنەگرتووە ناچارن کە بێنە ئێرە دوسێ هەزاریانی پیاکەن بۆ ئەوەی بژێویەکی ژیان بۆ ماڵەوەیان دابین بکەن. دانیشتوانی هەڵەبجە، وەکو گەنجانی هەڵەبجە بە کچ و کوڕەوە ڕۆژانە دێنە ئەم دەشتانە بۆ کۆکردنەوەی پەتاتە، نەک هەر پەتاتە بەڵکو تەماتەیە، بامێیە، باینجانە و سەرجەم ئەو بەرهەمە خۆراکیانەی کە لە دەشتەکانە ئەچێنرێت و خۆمان بە خۆشحاڵ ئەزانین کە لەگەڵ ئەم هاوڕێ و ئەزیزانەیان لێرە کارەکەین، هەموومان وەکو خێزانێکین، وەکو خوشک و برا لێرە پێکەوە کارەکەین و هاوکاری یەکترین و سەرکارەکەمان خانمێکی میهرەبان و بەسۆزە و لێرەوە ئەمەوێ دەستخۆشی لە لیلا خان و هاوسەرەکەی کاک محەممەد بکەم کە بەڕاستی پێمانەوە ماندوون و ئەمەوێ ئەوەش بڵێم کە لێرە هەموو چین و توێژەکان پێکەوە کارەکەین با بڵێم سەرەتا خودی کارەکە بە زۆری بۆ ئەو کەسانە بوو کە بە هەر هۆیەک بۆ نەیان توانیوە کە بڕوانامە بەدەست بێنن بەڵام وردە وردە ئیشەکە گەورە بووە بەهۆی بارودۆخی گەنجانەوە بەهۆی دانەمەزراندنیانەوە دەرچوانی دانەمەزراویشی گرتەوە و من خۆم یەکێکم لەوانەی کە دەرچووی دانەمەزراوی ساڵی 2012 و لە ڕاستیدا ئێستا بۆ هۆی ئەم دۆخی دارایی بێ مووچەیەوە کە هاتووەتە ناوەوە ئەتوانم بڵێم بەشێکی باش لە فەرمانبەر و لە مامۆستایانیش هاتوونەتە ناو کارەکەوە کە باڵم بەداخەوە کە نە ئەبوو بەهاتنایە و شوێنی ئەوان شوێنێکی ترە هەرچەندە من لە پیرۆزی ئەم کارەکەم ناکەمەوە بەڵام وەک چۆن ئەڵێن کەسی شیاو بۆ شوێنی شیاو. وەڵی بەلامەوە زۆر زۆر خۆشە ئەم ئیشە. بەڵێ تەبعەن قورسە بۆ ئافرەتێک کە بتوانێ ڕۆژانە 130 کرێکار 200 کرێکار تقریبا تا 260 کرێکارم هەیە ڕۆژانە خۆت بینی لە پاسەکانت بینی ئەمانە ناو ئەنووسم شەوانە یعنی هەر پاسێک پ نەفەری بۆ دانێم تەلەفونیان بۆکەم شەو و ڕۆژ بە تەلەفون بە نامە بە هەموو شتێک تیانەگەێنم تا کۆیانەکەم و هەمووی مەزبوتەکەم ئیتر بڵێن جەماعەتێ بۆ ئەولا جەماعەتێ وسا سێ بەشم بڵێن ئیشەکە بەشێکی لێرە لای ئەو کاک سۆرانەیە تەماتە و خەیار و شت ئەچنن بەشێکیشی ئەوە بوو کە چوون بۆ شانێری هەر پەتاتەی شەبەکەیە ئەمەش بەشێکێتی لێرە ئەم پەتاتە بۆ بەڕادە و خۆشە ئیشەکە بەلامەوە تەبعەن قورسە بەڵام لام زۆر قورس نییە لەبەرێ ها فێری جۆرێتی ئیشەکە بووم بەلامەوە زۆر ئاسان بوو. داواکارشین لە گەنجەکان ئەوانەی کە بێ ئیشن هەلی کارێکی باشە لە ئەم مەنتیقەی شارەزوورە ڕەخساوە بۆ گەنجەکان. سەعات دوو یەی تۆ تۆ ڕۆیتە یەیتە سەر ئیشەکە دانیشیە تاوەکو سەعات پێنج شەش حەوت زۆر بڕوا هەشت دەش دەگەڕێیتەوە ماڵی خۆت و پارەی خۆت و پەیا کردووە و لە ناو کار و کاسپیەکەی خۆتا دێی. چونکە وەزعێکە تێکەوتین بە مامۆستاوە بە پێشمەرگەوە بە کارەوە بێ کارەوە بە گەنجەوە بە کچ و ژن و ئافرەت هەمووی یانی هەمووی خوی یاوەتە ئەم ئیشە بە مناڵەوە جاری وایە مناڵمان لەگەڵایە سیانزە ساڵ و 14 ساڵە هەتا گەورەتریش تا 50 ساڵیشمان لەگەڵایە. زۆربەشی کە لێرە ئیشەکە هەموو یا دوانزەی تەواو کردوە یا لە زانکۆی هەیە هەمانە پێشمەرگەی هەمانە مامۆسایە ئێستا من خۆم وەکو خۆم دوانزەم تەواو کردوە لەبەر بێ ئیشی و بێوەزی هاتوم خەریکی ئەمە. سا خەڵکی کەم هەیە لە ئافرەتەکانە کە ئەوە پشتگیری مێردەکەی کە یا هاوسەرەکەی کە کە بێت لە ئیشا لەگەڵ یا بێت ئێمە خۆمان زۆر مورتاحین کە لێرە لەگەڵ یەکین شان بە شان یەک ئیش ئەکەین یارمەتی یەکەین ساڵ نوێیەکە ئێمە زەواجمان کردووە دانیشتاتین لەسەر ئەم ئیشە ئەم ئیشەمان کردووە لە تقریبا سێ چوار مانگە بێ ئێمە بەشداریمان لەم ئیشە کردووە بۆ تۆی داهاتێکی ژیان و ڕۆژانی خۆمان ئەتوانین پێی پەیا کەین و ئەوانەی کە لە ڕۆژانە پێویستمان پێ بێ توانین بنیادی بنین. بۆ نمونە هەفتەیەک لە ڕۆژێکا بۆمان ناکرێ بین بۆ ناکرەکەش ئەوەیە کە جای وایە لە تۆ فەقیرتری لێیە ئێمە ئەڵێین جای ئەوەی ئێمە بین ئەو ببە من ناتوانم بێم ئەو ئەڵێ با من نەڕۆم یەم ناڕۆم تا تۆی منیش ئەڵێم تۆ نەیەی منیش ناڕۆم یعنی ئیشەکەش ئاوایە بێ یەک ناین بۆ نمونە جای وایە من نەخۆشم ئەڵێم من ناتوانم بێم تۆ بڕۆ بەردەوام بە لەوێ بۆچی لەبەر من ناڕۆی ئەڵێ ناڕۆم حەزم لێی نیە تۆی نەیەی منیش ناڕۆم منیش هەمان وە ئەو نەخۆش بێ یان نەیە لەگەڵ ما هەرگیز حەزم لێی نیە بێمە ناو ئەو هەموو گەنجە و ئەم هەموو هەمووی وەکو برام وایە بەس مورتاح نیت بۆ نمونە پیاوی خۆ لەگەڵا بێ شان بە شانتە پشتە پاڵپشتە لێرە لەگەڵتایە بەڵام یەیتە ناو هەموو گەنجەوە چێکی تا دوو کەس دانێکی باشە پیانێ چوار خراپە پیانێ بەس لەگەڵ پیاوەکەی خۆتا بی بێمنەتی کەس هەقی نیە بەسەر تۆ کەس قسە ناکا لەگەڵ پیاوی خۆیایت. هەنێ ئافرەت هەیە لە پێی دوشتا داوای هەلی کارەکا ئەڵێ هەلی کارم هەیە کە ئەڵێی بڕۆ بۆ ئیشی پەتاتە بە شتێکی تر تێگا وا ئەزانێ ئیشەکە دەردی نەو ناخوا لە کۆمێنتا یا بە قسەیا یا بە جوێنا ئەڵێ کەی بۆ ئیشی ئافرەتە بێ کەی بۆ مەسەلەن ئەو ئیشانە بۆ ئافرەتە بێ کەی ئەبێ بڕۆ من خۆم بەمە بەر ئەو گەرمایە بەڵام مەجبوریەتی ژیانە تۆ گەر. بتوانی یان ئەو دەسەڵاتو هەبێ ئێمەش حەزمان ئەکرد بۆ نمونە نەیەین ئەم ئیشە کەین بەس تر ژیانەکە وای لێ هاتووە بێ بێ هەوڵ بەی ڕۆژ بە ڕۆژ هەوڵ بەی بۆ شتێکی باشتر بۆ شتێکی چاکتر بۆ نمونە من دانیشم لە ماڵەوە هەر ئاسایی هەر ئەم سەر ئەو سەر هەموو ڕۆژەکان دووبارەم بۆ نەیەم بژێوێکی ژیانم گەڵ پیاوەکەی خۆما دابین کەم و. کاکە گیان ئێمە لە مانگ یانزەوە دەست دەکەین بە زەوی کێڵانن و حازرکردن بۆ پەتاتە لە مانگی دووە لە یەکی دووە دەست دەکەین بە چاندن دەست دەکەین بە تۆچاندن و ئەمجا کە لە تۆچاندن و سیستەمی ئاودێری بۆ ڕێگە خەین و دوای ئەوەی تر خۆ سیستەمی خۆراکی بۆ بەکاریەنین و خۆراک و شتی ئەدەینێ و ئاودانی بە تەنزیمی هەندەسی بۆ ڕێگەخەین و ئیتر دەست دەکەین بە خزمەتکردنی و لەگەڵ یابین هەتا یەتە بەرهەم. ئیتر دوای ئەوە کە هاتە بەرهەم و ئەمانە ئیتر گەلی باشمانەیە و دادە لەیلامانەیە یەت بۆمان هەڵەکەنێ و بۆمان کۆکاتۆ و ئێمە زۆر لێ ڕازین و گەلێکی زۆر چ باشن و کەسێک کەسی بەڕێز و چاکی لەگەڵایە و هەمووی خەمخۆر و دڵسۆز و ئیشکەرن و خەڵکی مەنتیقەکەن و ئێمە زۆر زۆر لێیان ڕازین دەستخۆشیان لێ یەکەین بەڕاستی نمونەن. ئەمجا ئێمە داوا ئەکەین لە حکومەت بەروبوومێکی جوانمانەیە هەموو فەلاحەکان بەروبوومیانەیە سپاس بۆ خوای گەورە ڕزقێکی جوانمان بەرهەم هێناوە داوا کەین لە حکومەت هاوکاری فەلاح کا بەروبوومی هاوردە نێنێتە ناوە ئێمە ڕزقەکەمان پارە ناکا ئەوەتە شووتی پارە ناکا کاڵەک پارە ناکا تەماتە پارە ناکا بەرهەمەکانمان ئێمە پارە ناکا فەلاح ئاوا بڕوا هەمی ئیفلاس یەنێ و زەرەرمەند دەبین. ئێمە داوا ئەکەین هاوردە نەکرێ هەتا بەرهەمی ناوخۆیی تەواوە بێ. من ئەم زەویانە بەڵێ ئەم زەویانە من بە ئیجار گرتوونم بە کرێ گرتوونم عەرزم گرتووە بە کرێ بیرم گرتووە بە کرێ شت لەسەر من زۆر قورس کەوت داواکەین لە حکومەت هاوکاری فەلاکە لە ڕووی سەمادۆ شتمان باتێ هاوکاریمان کا بۆ ئەوەی ئێمە زیاتر پەرە بەین بە ئیشەکەمان و ئینتاجی باشترمان بێت. ماوەی دوو ساڵە ئەم ئیشەکەم لە 18 ساڵیە و لە 18 ساڵی ئەم ئیشەکەم و ئیشەکان ناڕەحەتی خۆی هەیە ناڕەحەتەکانی ئەوانە کە تۆز و خۆڵی هەیە و خۆر لێت هەیە و ئەمانە بەڵام هەنێ لە ڕۆنێ خۆشی تێدایە وەکو ئەوەی کە لەگەڵ برادەرانە یەکە ناسین و چوونە دەرەوەمان ئەبێت و ئەمانە. ئەم ئیشە داهاتێکی بۆ من دابین کردووە و ماوەی دوو ساڵە من داهاتی خۆم لەسەر ئەمەیە و ئەرکم لەسەر ماڵەوە کەم کردوێتەوە و. گاڵتەم وەڵا بەو کچانەیە کە بۆ سەروەت و سامان و پارە و ماڵ و سەیارە شوەکەن چونکە ئەوانە هیچ دەرناخەن من کە پیاوەکەم خراپ بێ لەگەڵما قسەیەکی خۆشم لەگەڵا ناکات چیت لە سەروەت و سامان و ماڵ کەم من بۆ نمونە دەستگرتنێکی ئەم ئیشە و خۆشویستنێک و قسێکی خۆشی ئەم ئیشەی ناگرمەوە بە هەزار و سەروەت و سامان من لەم ئیشەیا زۆر دڵخۆشترم تا ئەو دەقانەی کە لە ماڵەوە بووم و سەروەت و سامانم هەبێت و سەیارەم هەبێت لەم ئیشەیا بەس نییە لەگەڵمایە نا قسێکی ناخۆش بەڵکو شانازیە بۆ ئەویش بۆتە پاڵپشتێکی من کە ئەزانێ من ئاوا بە هەموو شتێکەوە لەگەڵیام ئەو بە هەموو شێوە لەگەڵ منایە شانازیە بۆ هەردووکمان چونکە کچی ئێستا بەڕاستی یعنی هەر بۆ سەروەت و سامان و ئاڵتون و سەیارە ڕوانێ من زۆر زۆر بە هەڵەی ئەزانم. ئێستا ئیتر کۆتایی ئیشەکەمانە سەعات شەشی بەیانیە و کۆتا بە ئیشەکەمان هاتووە و هەرێکیوە گەڕێتەوە ماڵی خۆی. سێ بەڕادمان پڕ کردووە و تەواو. هەر کەسێوە گەڕێتەوە ماڵی خۆی و دوای نیمەڕوانیش دیسان پەتاتەی شەبەکە تێیەکەی سەعات دوو نیوی دوو نیوی دوای نیمەڕ ڕۆژانە ئەمە ئیشمانە لێرە و دوای نیمەڕوانیش هەر ئەوە ئیشمانە. یلا.